فەرشاد هەرسیان یانێ گۆڵباران کرۆ ماڵیەوە بەس ماڵیەوە دەڵا ماڵەکەمی ها ڕەشان ڕەشی بالا مصرف بان کاکە مهدی مصرف بالا یاڵا بۆ کاک ئیدریس بۆ ڕیەلی و نامزەدی بۆ کاکە ئیدریس بۆ ڕیەل و نامزەدی بۆ ئیدریس بۆ ڕیەلی و نامزەدی ماڵیەوە بێت ماڵیەوە شۆڕش ئەوێ هەن شۆڕش ئەوێ هەن بۆ بنەماڵەی کاکە تایبەت بۆ بنەماڵەی بۆ واویەکانی کەنیشکەکانی بنەماڵەکەی خانەوادەکەی ماڵیەوە کاکە شۆڕشی ئەوێ هەن بۆ نەرسینی تایبەت بۆ کاکەمی نەرسینی و بنەماڵەکەی ماڵیەوە. باکەوە کەوشاڕۆ بزا پڕێ باکەوە لە کێدە ترسیە زەمانە ئازادەوە لە کێدە ترسیە زەمانە ئازادەوە هەوایکە ماڵە گیان وەشنەوە بڵێ بەریە هەوایکە ماڵە گیان وەشنەوە بڵێ بەریە کەوتەنە شوان گیان کۆش و دڵێ بەریە کۆش و دڵێ بەریە کاکە بەندەری کاکە دیم خانمی دایکی کاکە دیارە و دیارە بۆ مریەم خانمی دایکی کاک دیار بۆ دایکی کاک عەبە نەگەڵی یەخەچاڵ ساز بۆ زاوا بنەماڵەی زاوا بۆ پیرۆزبایی لە بوک و زاوا بۆ تەواوی داوەتیانی بوک و زاوا مەڕیەوە بێت مەڕیەوە ئیستۆ بە ناوی کاکە عەدنان یەک بۆ سەرچۆپی دوو بۆ سەرچۆپی کاکە عەدنان سێ بۆ چۆپی کاکە عەدنان چوار پێنج گەڵازاری بۆ چۆپی و میوانەکان جەهان خانم گوڵبارانی سەرچۆپیە جەهان خانم تایبەتی بۆ چۆپی کاکە مێدی بۆ چۆپی تاگاوانی کاکە مێدی گوڵبارانی چۆپی تاگاوانی کاک مێدی بۆ چۆپی تاگاوانی هەرە هەرە بەرەو بەندەر کاکە دلێر تایبەتی بۆ دایکی کاکە دلێر تایبەت بۆ دایکی ئۆ ئەستە دەی یاڵا خاڵە شۆڕش ئەوێ هەن بۆ بنەماڵەی بووکەوزاوە بۆ بنەماڵەی بووکوزاوە شۆڕش ئەوێ هەن بۆ چۆپی تاگاوانی شۆڕش ئەوێ هەن بۆ سەرجەم میوانەکان ماڵیۆڵ کاکە دیاکۆ بۆ ئەردەشیر ئەوەی شناسنامەی ئەوێ هەنگە گوڵبارانی کردووە کاکە مهدی ئەوەی بۆر ئەوێ هەنگیان بێەوە مەیدین ئەوێ هەنگ کاکە ئارش بۆ دایکی بۆ توران خانم بۆ دایکی بە تایبەتی کاکە ئارش کاک عەدنان بۆ خێزانەکەی و خوشکەکەی و براژنەکانی خێزانەکەی و خوشکەکەی و براژنەکانی دەفەکە مامۆستا دەی یەک دوو ئەوەسا خەیوە خەیوە خەی کاکە مراد برای زاوا بۆ تایبەی شوکری نەسەنار بەخێر بێن سەر سەر و سەر چاو خاڵە شۆڕش ئەوێ هەن چۆپی تا دواگاوانی گوڵی شناسنامەی بە کوردی مۆر کراوە های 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 لەو شیرەبەرانە بابا کاکە مهدی مهدی بامەرام ئەوەی شناسنامەی بە کوردی مۆر کراوە مەڕیەوە مەیدی ئین کوردستان ها ئەوە مەشکە بەندەریە تازەکەیە یاڵا بۆ ئەو دەست و پەنجە دڵنەوازە کاکەسانە بۆ خوشکەکانی بۆ خێزانی بۆ براژنەکانی بە تایبەت بۆ خێزانی براژنەکانی شۆڕش ئەوێ هەن چۆپی تاگاوانی بۆ کاکە مەعروف تایبەتی شۆڕش ئەوێ هەن بۆ بنەماڵە کامینە بە تایبەتی شۆڕش ئەوێ هەن تایبەتی بۆ خانمی بۆ خێزانی بنەماڵەکەی بەهیە خانم بۆ بنەماڵەی بۆ بنەماڵەی کاحەمە تایەر بۆ بنەماڵەی کاحەمە تایەر. کاک داریوش بۆ ئافاق خانمی دایکی تایبەتی بۆ ئافاق خانمی دایکی تایبەت بۆ ئافاق خانم دایکی مەڕیەوە خاڵۆ مەهدی بۆ مێعمار جەزا تایبەت بۆ مێعمار جەزا کاک ئەرسەلان نمایشگای ژیان بۆ جەهان خانم و کەنیشکەکانی کاک ئەرسەلان دووبارە بۆ ژاڵە خانم گوڵباران ژاڵە خانم و هاوڕێکانی مەڕیەوە ئیستا بە ناوی میلاد بۆڕیەری بۆ مامۆستا عەدنان دیجەی بۆ دیجەی عەدنان بۆ مامۆستا عومەر گاگلی بۆ مامۆستا عومەر گاگلی بۆ مامۆستا سەیوان گاگلی جێی خاڵی نەبێ بۆ مامۆستا عومەر گاگلی بۆ دیجەی عەدنان بۆ مامۆستا عومەر بۆ دیجەی عەدنان سڵاو لە داڵ و بەردی بۆڕیەر بۆ خۆیشم مەمنون کاک سالم بۆ ئافا خانم بۆ چالێ خانم بۆ ئازەر خانم بۆ کەنیشکەکانی گوڵبارانی بۆ ئازەر خانم بۆ کەنیشکانی مەهدی بە مەرام بۆ ئەوەی ئەوێ هەنگیە و لە شمالا زندگیەکە بۆ ئەوەی ئەوێ هەنگیەوە لە شمالا شۆڕش بۆ دەست خۆشی لە مەهدی با مەرام مەرامەتەم بۆ مەهدی با مەرامە کاکە داریوش بۆ ڕۆژین خۆشکی کاک داریوش بۆ کەژان خانم کاکە داریوش بۆ ڕۆژان خانمە بە تایبەتی میلاد بۆ ڕیەری بۆ خاڵۆژ نەفەرە میلاد بۆ ڕیەری بۆ خاڵۆژ لە کەژان بۆ خاڵۆژ لە لەیلا و هەرسێ خاڵۆژنەکەی مەڕیەوە بۆ کاکە سەیوانی فیلمبەردارە کاکە عەدنان بۆ کاکە سەیوان فیلمبەردار کاکە عەدنان تایبەت بۆ کۆریە پڕچێ کاکە دیاکۆ بۆ ئازەر خانم بۆ کەژان خانم خۆشکی بۆ مێدی و بۆ ئافاق و بۆ ڕۆژین خانم بۆ سەرجەم میوانەکان مەڕیەوە خاڵە مختار بۆ کەنیشکەکانی بۆ جان خانم خاڵە مختار بۆ کەنیشکەکانی بۆ جان خانم کاکە فەریاد بۆ منیرە خانم کاکە فەریاد بۆ ڕۆیا خانم بۆ خانمەکەی خۆی کاک شۆرش ئەوێ هەنگ بۆ خانمی کاک شۆرش ئەوێ هەنگ بۆ هانا خانم کاکە شۆرش ئەوێ هەنگ بۆ سەحەر خانم. هەریەکە ئەها ماشەڵڵا بژی ئەڵڵا بژی مامۆستا عەدنان ئافەرین زووکە باوکم زووکە ئێ ئەڵڵا ماڵم کوچولو بۆ دایک و باوکی بە تایبەتی بۆ برا خۆشەویستەکانی بۆ خانمەکەی خۆیەتی بە تایبەت بۆ خانمەکەی خۆی مەڕیەوە. دای دای بەریەکە ئەچاو مەسەکە ئۆهۆ بەریەکە ئەچاو مەسەکە لەنێو ئەو شارە باوان مەرتۆم گەرەکە لەنێو ئەو شارە پەریخانە تۆم گەرەکە. کاکە مادی بۆ مەسرەفانەکان بێساران ئەوانەی ترێلیەکان بە دوو کابینەیە بینن مەڕیەوە. کاک ساحێب بۆ دوو نەفەر چۆبی بۆ دڵنیا خانم خانمی خۆشەویستی کاکە ساحێب دووبارە بۆ سەرچۆپی بۆ خانمی خۆشەویستی بۆ بەهار خانم بۆ زیوەر خانمیشە بە تایبەتی مەڕیەوە بێت کاک ئیدریس بۆ ڕیەر بۆ کاکە ساحێب و خانمی کاک ئیدریس بۆ ڕیەر بۆ کەژار خانم بۆ نامزەدی خۆی کاک ئیدریسی بۆ ڕیەری بۆ بۆ ئازەر خانمی خەسووی کاک ئیدریسی بۆ ڕیەری بۆ براشنەکانی کاک ئیدریس بۆ ڕیەری بۆ ئاو هەواکەی بۆ ڕیەرە بۆ ئاو هەواکەی بۆ ڕیەر. یا سەی سادق یا موسای کازم یا سەی سادق یا موسای کازم مێردەکەی بمرێ پەری خان ناخۆم میخوابم مێردەکەی بمرێ پەریەکە دای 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 پەریەکە ئەچاو مەسەکە بۆهۆ پەریەکە ئەچاو مەسەکە لەنێو شارە باوانمە تۆم گەرەکە وا لە پشت خەتە عەبە پێی بڵێ تەلەفۆن بکە. کاک مادی بۆ ئەوەی زەنجەلیلە ئەی باوکە ڕۆ ئێمەیشی بەرکەوت. 100% تۆی بەرکەوتووە 100% تۆی بەرکەوتووە. بۆ دایکی خۆی بە تایبەتی. بازم بۆ دایکی خۆی، بازم بۆ دایکی خۆی مەڵیەوە. کاکە بۆ ئەوەی بۆڕیەری، ئەوەی شناسنامەی بۆڕیەریە مەڵیەوە بن. کاک ئەشکەوت بۆ زانیار گەشتی، بۆ نیان کوچولووە بە تایبەتی. کاک ئارش بۆ مەهدی بامەرام، ئەڵێ ئەی شەرم خدایە مەرامت. کاک دیاکۆ بۆ شعلە خانم، بۆ دایکی ئازەر خانم، بۆ والیدە خانم، بۆ ئەفا خانم، بۆ شنۆ خانم مەڕیەوە بت مەڕیەوە. کاکە شاران بۆ دوو نەفەری سەرچۆبی، کاک شاران بۆ جەماعەت مەڕیەوە بت. کاکە میلادی بۆ ڕیەری، بۆ خاڵۆژنە فەرەح، بازم بۆ خاڵۆژنە فەرەح، بازم بۆ خاڵۆژنە فەرەح، بۆ مامۆستا عومەر گاگلی، ماڵیەوە بۆ هەر خۆی بژی، زۆر سوپاس هەر بۆ بژی، مامۆستا سوپاس. عەدنان. کاکە قەمەڕەوفی بۆ ڕیەر، بۆ زیوەری خۆشکی، بۆ دڵنیا خانم، بۆ سەعیدە خانم مەڕیەوە بن. ئیستۆ کاکە غالب مازی بن، 5 گەڵا هەزاری بۆ زیوەر، بۆ دڵنیا، بۆ سەعیدە، بۆ بەهار خانم میوانانی مازی بن مەڕیەنەوە، مەڕیەنەوە بن. شادی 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 داد بەرازم، شادی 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 دۆی مەبازم، شادی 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 داد بەرازم، شادی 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 دۆی مەبازم. الله. کاکارش بۆ خاڵۆکانی، خاڵۆزاکانی، مامۆکانی، مامۆژنەکانی، ئامۆزاکانی مەڕیەوە بن. کاکە شۆڕشی ئەوێهان، گۆڵبارانی سەرچۆپی، بۆ شیرین خانم، بۆ هانا خانم، ماڵەکەمی هەلا، بۆ یاڵڵا سەحەر شادی. خانم، بۆ شەرارە خانمە بە تایبەتی شایی، مەڕیەوە بن. شایی بەم لاوە، شایی. هەڵڵا شمشاڵ. هەڵڵا، کاکە هەڵڵا، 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 هەمەڕەوتی بۆ ڕیەری، بۆ دایکی و بۆ خەسووی، بۆ دایکی و خەسووی. ئیستۆپ مەهدی بامەرام، بۆ شەوگەڕەکانی بێ فدایە مەرامەتە مەهدی بامەرام. کاکە حەیدەر بۆ دادە سەر گوڵ، کاکە حەیدەر بۆ دادە سەر گوڵ. کاکە ئارش بۆ میمکەکانی، تایبەت بۆ میمکە لەیلا، تایبەت بۆ میمکە لەیلا. شۆڕش ئەوێ هەن بۆ 4 نەفەری چۆپی، کاکە شۆڕش بۆ 4 نەفەری چۆپی، شۆڕش هەرسینی بۆ 4 نەفەری ئەوە. مەهدی بامەرام. لاقەوە بیماری، دایازایە نابم، دیاروا گژەی کرزاری، دایازایە نابم، وەڵا گژەی کرزاری. بەپەل، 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 ئەمرودی دەکەم گەل، بەپەل، برا، بەپەل، ئەمرودی دەکەم گەل. شێویان شەوم نابێ، ئەی گۆز وەڵا جەل، شێویان شەوم نابێ، ئەی گۆز وەڵا جەل. ئەڵڵا ماڵ. کاکە وریا لە بۆڕیەرۆ، بۆ فەرە خانم و کەژان خانم. کاکە وریا بۆ فەرە خانم و کەژان خانم مەڕیەوە بن، مەڕیەوە. مەهدی بامەرام بۆ 11 نەفەری وەسەر بۆ چۆپی، مەهدی بامەرام بۆ 11 نەفەری چۆپی مەڕیەوە بن. کاکە نەبی بۆ کەنیشکەکانی، کاکە نەبی بۆ کەنیشکەکانی، کاکە نەبی بۆ هاوزاواکانی، بۆ ژن هاوزاواکانی مەڕیەوە بن، بۆ هاوزاواکانی، خێزانی هاوزاواکانی. کاکە دیاکۆ بۆ مێهران و ئەردەشیر. ئەڵێ شێرەی واقعیتانی سە معلومەکە. کاک ئارش لە بۆ ڕیەرۆ، تایبەتی بۆ خانمەکەی خۆی، خصوصی بۆ خێزانی خۆی، خانمی خۆی. هەمەڕەو بۆ ڕیەری. بۆ کاکە ئیدریس و نامزەدی، بۆ کاک ئیدریس و نامزەدەکەی. ئیستۆپ فقط بۆ معمار نەبی، مەهدی بامەرام بۆ معمار نەبی، بۆ معمار نەبی و خانەوادەکەی. فدایە مەرامەت. ها بڕۆ.